غاز گران بووە، غاز ئەوڕۆ بە 35,000 لۆمان هاتێ. ئێستا من جوملەشم هەیە 6,000 دەم. ئێستا کابرا لەوانەیە 300 دانی با، ئێستا 75 دانی دەبا، 300 دانی دەبا، 100 دانی دەبا. شت دەبینم شەش نان بە هەزاری. وەڵا لە 2 ڕۆژ پێش جێژنەوە کردمان شەشی بە هەزاری. لۆ؟ وەڵای لەوەی غاز گران بووە، غاز ئەوڕۆ بە 35,000 لۆمان هاتێ. ئەدی قەول بۆ گربوونەوە چی بکەنە پێش پارێزگا؟ ئەوە دووشەم ئینشاڵڵا چکا چوین پێش قایم قایم ڕاوەستاین بەرامبەر قایم قایم پێش محافظەی، وتیان دووشەمی وەرن ئیجازەی وەگرن و قسە بکەن. لە وڵاتە دەبی ئیجازەی وەگرێت تا قسەی بکەین. ئەدی هەندە داری دەبینیم لێرە، ئەوە چیە؟ وەڵای ئەمە ئێستا کردیتمانە نیوە بە دارە نیوە غاز، یان دارەکەی تێ دەکەین بە عەسەم غازەش دەکەینەوە، تقریبا هەندێکمان لە سعری غازەکەی لەوە هاتە خوارێ، بەو نەوعەیش دەکەین. ئەویش وا ئەگە وە نەکەن وتان دەرنادەن. نا نا دەرنادە، قەپات کرد. هەموو کەسێکی دیکە شەش نایان بەسەر توتان. والله زۆربەی شەشی بازار، ئەوەی کە مەسەلەن سام جملەشم هەیە شەشی بازاری دەم، بەس ئەوەی کە لە ڕزقی خۆی دەترسێ و دەترسێ لەوەی کە بکاتە شەشی بازاری بازارەکە دێتە خوارێ، ئەوە ترسنەوەکە نەیکردێ. هەر بە زەرەر فرۆشتیەوە. والله سفرە. هەر صفر صفر. یعنی ئەو ئیسکانە زۆربەی مەتعەمەکان زیاتر لەسەر منن. لەوانەیە برێم سێ چارەژی هاتە خوارێ. ئێستا کابرا لەوانەیە 300 دانی با، ئێستا 75 دانی دەبا، 300 دانی دەبا، 100 دانی دەبا، 700 دانی دەبا، ئێستا 200 دانی دەبا، 500 دان لە مەتعەمی کەم بیتەوە دەبی ڕۆژانەوەی کرد دادە شاگردی. وازم بینم هەر کۆچی ئیدارە دەکەم، بەس بە هەموو ئیسکان نزیکەی 2000 2500 دان هاتە خوارێ. ئێ لەسەر مەتعەمەکان دابەش کە بزانە چەند دەکات، زۆر دەکەن لە مەتعەمە چی. داواکاریتان چییە؟ وەڵای داواکاریمان ئەوەیە ئێستا حکومەت هیچی پێ ناکرێ، مەسەلەن ناتوانێ غاز دابی کە تاکید بە لەوەی خۆی غازەکە شتەکە دووە لێ فرۆشتایە و لایشکە فرۆشتایە مشکلی نیە، بەس بە دیری وەی ئێستا من لە جنوب هەموو فڕنیەک 2500 جێ وایە 3000 لتر نەفت وەردەگری. با لەمان بکاتەوە نەفت وەک زەمانی قەدیم، ئەمە لە خۆمان بە نەفت ئیش دەکەین زۆر زۆر باشترە. کەستان نەچووە نوێنەرێک شتێک؟ بەخوای نوێنەر چییە؟ ئێستا بشت ئێستاوتەوە بەسیترین نمونەی سۆرانە. سۆران کە چوون قایم قایم سۆران دەری کردن. ئەو بیانە ئەو لە میدیاکان دیتیان کە قایم قایم ڕا دەری کرد، گەل لە بۆ غازیات نەمێنە ژۆرێ. ئێستا من بچینێن دەرحین وەڵامی وەردەگرین و دەشتین تاکید بە ئەنیەوە نیە برێ دەستاوەستان ڕاوەستین دەستین قسەی دەکەین و ئەنی داواکاریان لێ دەکەین، بەس تاکیدی مە لۆشمان ناکەن. یعنی شتەکە سوور دەزانی ناکرێ بەس هەر دەیکەن. یعنی لەسەر ئەو شەڕ و مشکلە و ئێران و ئەمریکا زیاتر مەسەلەن. بە قورئان ئەگەر بری غاز نییە غاز هەیە، مەوزوعەکە شەڕەکە ڕاستە، شەڕەکە بۆ بیانوو، بەس ئێستا لەو دەقەیە خورمەڵە ئیش دەکا، بە غازی چەمچەماڵیش دەکا. خێرە غازە بۆ خورمەڵە هەیە، لە بۆ هاوڵاتیش فەقیر نییە. ئێستا ئی ماڵانیان کردە هەشتنی و بە کۆبۆن دەیدەن، مانجە دوو ئەوەیە ئەلکترۆنی، شتەکە بۆ ئەلکترۆنی. یعنی وەکو کارەبایەکەی مردن پێشان دەدا، پاشان مەمنون بی بە تایەکەی. ئێستا ئەوە هەشتنی ئەو لەوانەیە بگاتە دەی، بەس ئی توجاری سعرەکە دێتە خوارە تا 15 ڕادەوەستی، لە 15 لەمان دەرناین. ئێستا بە چەندیە؟ ئەوە بە چەندی کڕیا؟ ئێستا ئەوڕۆ بە 35 لەماتێ. داریش هەر فڕیە، دامە کردمانە دا دار فەرماندا داری. ئێستا ماس فرۆشەکان هاواریان لێستا دەرکاکە سەری مەشتانە خۆڕاک. دەبی دارەکەش بکڕیا؟ دارەکە بە پیکەبی بە 80,000 بێستا بوویتە 400,000. ئەویش گران بوو، چارقاتی هاتە سەرێ.